لە درێژەی بەسەرکردنەوەی ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی، مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان سەردانی دەڤەری سۆرانی کرد و لە دەروازەی شار لەلایەن بەرپرس و ئەندامانی مەڵبەندەوە بە گەرمی پێشوازی کران. دواتر لە بارەگای مەڵبەندی سۆران لەلایەن سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان و ژمارەیەکی بەرچاو لە ئەندامان پێشوازی لە مامۆستا عەلی باپیر کرا. لە یەکەم وێستگەی سەردانەکەیدا بۆ مەڵبەندی سۆران، مامۆستا عەلی باپیر لەگەڵ ستافی مەڵبەند کۆبوویەوە و لە نزیکەوە گوێی لە ستافی مەڵبەند گرت و تیایدا دەستخۆشی لە کار و چالاکی و بەرەوپێشوەچوونەکانی مەڵبەندی سۆران کرد لە دەڤەرەکە. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. دیارە ئەمڕۆز هاتنی جەنابی مامۆستا عەلی باپیر بۆ دەڤەرەکەمان یەکێکە لە درێژەی کار و چالاکییەکانی مەڵبەندی هەشتی سۆرانی بەسەر کردەوە. دیارە ئەم جۆرە سەدانە سەدانی نەوعین زۆر ئیجابین. دەڤەرەکەمان زۆر خۆشحاڵ بوو، هیوادارین مامۆستا زیاتر ئەم سەدانە چڕ کاتەوە. گرینگی و مانا و واتای خۆی هەیە. سەدانەکان سەدانی زۆر ئیجابین. هیوادارین ان شاء اللە مامۆستا بتوانێت بە خێرایی یانی ساڵانە هەموو ئۆرگانەکان بەسەر کاتەوە. لەم سەدانانە کۆمەڵێ سەردانی زۆر ئیجابی ئەنجام دان کە بۆ مایەی خۆشحاڵی دەڤەرەکەمان. هەر لە درێژەی سەردانەکەی بۆ سۆران مامۆستا عەلی باپیر چەند کەسایەتی و ڕیش سپی دەڤەری سۆرانی بەسەر کردەوە. دواتر لە چوارچێوەی پڕۆژەی نزیکبوونەوەی لایەنە ئیسلامییەکان لە یەکتر مامۆستا عەلی باپیر سەردانی مەڵبەندی سۆرانی بزوتنەوەی ئیسلامی کوردستانی کرد. لەلایەن بەرپرس و ئەندامانی بزوتنەوەی ئیسلامی پێشوازییەکی گەرمی لێکرا. سوپاسی ئەو بەسەرکردنەوەی مامۆستا عەلی باپیریان کرد و ئەم سەردانەیان بە هەنگاوێکی گرنگ وەسف کرد لە پڕۆژەی نزیکبوونەوەی لایەنە ئیسلامییەکان لە یەکتر. هاتنی جەنابی مامۆستا عەلی باپیر بۆ مەڵبەندەکەمان زۆر خۆشحاڵی کردین، بەرز ئەنرخێنین ئەو پرۆژەی دەستیان داوەتێ، پرۆژەیەکی زۆر پیرۆزە، مایەی خۆشحاڵیمانە، دڵی گشت ئەندام و دۆست و لایەنگرانی هەرسێ لایەنەکەی خۆش کردووە و قاعیدەی جەماوەریش سوود و قازانجەکی زۆری هەیە، یەکەم بەرەکەتی خوای گەورەی ئەکەویتێ، دوو بۆ ناوە خۆشمان زۆر بەسوودە. بەسەرکردنەوەی ئەمجارەی ئەمیری کۆمەڵی ئیسلامی جیاواز لە بەسەرکردنەوەکانی پێشوو، لە ئێستادا پڕۆژەیەکی هاوبەشی لایەنە ئیسلامییەکان لە ئارادایە بۆ لەیەک نزیکبوونەوە و کاری هاوبەش، هەر ئەمەشە لە سەرجەم دیدار و چاوپێکەوتنەکانیدا چاوی بە ئەندامانی هەر سێ لایەنی ئیسلامی کەوتووە، ئەمەش ڕەنگدانەوەی پڕۆژەی هاوبەشی ئیسلامییەکانی کوردستانە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.